باوشێکە بە دیار وێنەی کوڕەکەیەوە کە لە یەکی ئەم مانگەوە ماڵەکەی بەرەو ئەوروپا زێشتووە. چکن چوون نەچوون دی بە سەر خێرێ بێت. دەیهەوێت دوایین هەواڵی لە کوڕەکەی هەبێت کە ڕێگای مانونەمان بە شوێی دەگەیەنێت. نەتە تشتێک هەیە بدی من نەمشول هەیە بکەم و معاشی تەجی نەتیژ تشتێکی بدی من. هەمە کاتە چا هەیە بۆ متشکی بێت نی متبێ بچم خارج یە چۆی ژی و غەرۆ یا خێرێ بتو بژ زێرە دایگاوی و هەندە پارێ دەنگی حەتا منێ بۆ بڕێ منێ بڕێکیش دارێ. بە پێی ئاماری نووسینگەی دۆژی پێدانی ڤیزای تورکیا لە ماوەی یەک مانگی ڕابردوودا زیاتر لە 3000 گەنج ڤیزەی تورکیایان وەرگرتووە و لە سەدا 50 ئەوانە مەبەستیان گەیشتن بۆ ئەوروپا. ئێرە پارکی شارە لە ڕانیە 15 ساعەتە هەنگ ئەوەی کە لێشەکەم لە ماڵە نیم معقول نیە داهاتی من لە ماگێکدا 400-450 هەزار. زۆرنە و گەنجانەی هاوشێوەی داستان ساڵح چاوەڕی کاتن بۆ بەجێهێشتنی نیشتیمانەکەیان و ڕووکردن ئەوروپا. منم 28 ساڵە ڕیشم سپی بووە. ئەگەر بڵێن بۆ ماوەی وراسیە نا نەخێروان نیە ئیشێوەیە هەرێکمان 3000 بیر دەکەینەوە لە زیاد خۆمان یعنی لە وەزعێکی زۆر زۆر ناخۆشداین. هیچ شتێک نییە لێرە بمان بەستێتەوە. خۆشگوزەرانی نییە، پرۆژەیەک نییە، مافی سەرەتاییمان نییە. نی حتا تو چاوەڕێ دەکەین کەی کارەبای ڕێسی بێتەوە مزەفێکی لە پرسمان دێن ئاخر چۆن دەبێت و 5-6 ساعت چاوەڕێکی بۆ یەک مزەفێ. بێکاری و پێویستی لایەنی مادی و تێچی ڕۆژانەیە ڕۆشتنی گەنجانی ئەم شارەی لە حاڵەتەوە کردۆتە دیاردا. بەڵام مەرج نییە مۆرەکەیان دووشەش بێت و بە ئاواتەکەیان بگەن. ئەوە گەنجێکی ڕانیە بیرت لەوە کردۆتەوە ڕانیە بە زێبێڵی بچی ئەوروپا. وەڵا سەتاسەد بە زێبێڵم بڕۆمە ئەوروپا. لەبەرچی؟ ئەی لێرە کوا ژیانەیە؟ نەمە ئاشەیە، نە تەعیناتێکەیە، نە ئیشێکەیە. گەنجی ئێستا هەمووی دەڕوا بۆ ئەوروپای. پێرێ خاڵم و پێنج برادێریکە ڕوویان لە دەرەوە کردووە. هۆکارەکە ژەوەیە کە بێ ئیشن و نەتاعینات هەیە، نە مەعاشیان هەیە. تەقریبەن 3-4 مانگە مەعاشیان وەرنەگرتووە. ئێمە پێنج برادەرمان، شش برادەرمان دوێنێ هەر لەو ڕیزەی خۆمان لەو بازاڕی دوکانیان هەبوو، چاخانەیان هەبوو، لەفەخانەیان هەبووە. یعنی لەبەر بێکاری هەستاوە لە فەخانەکە و چاخانەکەی بەزیێش ڕووی لە ئەوروپای کردو. ساڵی 2000 گەشتمە بەریتانیا. هێمن قادر ساڵی 2000 لە ڕانیەوە چۆتە بەریتانیا و ئێستا بەسەردان هاتۆتەوە. بە پێچەوانەی گەنجانی شارەکەی بیر دەکاتەوە. ئەوروپا وەکو جاران نەماوە تێدەگەی دەبێ ئینسان لێش تێبکۆشێ و هەڵدات تا ژیانێکی خۆی پێک دێنێت. ئێش ئەوروپا شار وەکو ئێرە وایە ئیش نەگەی ناژێ. کوردستان باشتر بۆ زیاتر بۆ دەگوزێت نەکو ئەوروپا بۆ ئەو نەفەرانی کە ئێستا لە کوردستانن. کوچکن ئەوروپا دەبێ بۆ خۆت پێبگەیەنی لە سفرەوە دەبێ بەس پێبکەی. لە ماوەی تەنها 15 ڕۆژی ڕابردوودا زیاتر لە 12000 گەنجی ڕانیە داوای ڤیزەی تورکیایان کردووە. ڤیزەکەیان دەست نەکەوێت ڕێگای قاچاق دەگرنە بەر ڕێگای زاخۆ بۆ تورکیا داخراوە. ئێستادا زۆر کەمە، ئەگە هەش بێت بۆ کەسانێکی زۆر بەدەگمەن دەردەچن. بەڵام ئێستا زیاتر ڕێگەی ئێران بەکاردێنن لە ڕێگەی ئێرانەوە داخڵی تورکیا دەبن. بە پێی ئامارە نافەرمیەکان لە ماوەی یەک مانگی ڕابردوودا لە ئیدارەی ڕاپەڕین نزیکەی 800 گەنج کۆچیان بەرە ئەوروپا کردووە. یەکی لەو هۆکارانەی کە گەنجانی ئێرە بەبەراود بە شارەکانی دیکە زیاتر بیر لە هەندەران دەکەنەوە ئەوەیە کە ژمارەیەکی زۆری قاچاقچی لە باشووری کوردستان خەڵکی ڕانیەن و گەنجانی ئێرە ئاسانتر دەستیان بەوان دەگات و سەرەداوی ڕۆشتن و ڕێگاکانیان دەست دەکەوێت. بەختیار قادر ڕووداو، ڕانیە.